ئەو کاتەتان باش قوتابیانی خۆشەویست، من مامۆستا جیاد عوسمان لە ئامادەی کلێڤەری ناحکومی لەگەڵتان دەبم بۆ شیکردنەوەی پەرتووکی پۆلی دەیەمی ئامادەی. بابەتی ئەو جارەمان باسی عەدەد دەکەین، الاعداد واتە ژمارەکان. قوتابیانی خۆشەویست، وەک دەزانین ژمارە لە ژیانی ڕۆژانەماندا لە هەر قەوم و گەلێک بیتن یەکێکە لە پێداویستیەکانی کۆمەڵگا. ئیش و کارەکانمان بمانەوێت ژیانی ڕۆژانەمان بە ئاسانترین شێوە بەڕێوە بکەین، پێویستە لە هەر زمانێک شارەزا بین، پێش هەموو شتێکیش لە ژمارە و عەدەدەکانیان شارەزا بین. ژمارەکانی زمانی عەڕەبی بە شێوەیەکی گشتی قوتابیانی خۆشەویست دەکرێن بە چوار بەشەوە، العدد المفرد، العدد المرکب، العدد العقود، العدد المعطوف. دیارە وەک لەسەر شاشەکە ئاماژەی پێدرایە، عەدەدی مفرد لە یەک هەتا دەی دەگرێتەوە، من واحد إلى عشرة. ئەوەتان لە پۆلی نۆ بە تەفسیلی و بە تەواوەتی خوێندووە، لێرە باسی ناکەین. و هەروەها بەشی دووەمی العدد المرکب کە بابەتی ئەو ڕۆمانە لە ژمارە 11 تا وەکو ژمارە 19 دەگرێتەوە. ئینشاءاللە ئەو دەرسی ئەو ڕۆمان بە تەفسیلی باسی ئەو بابەتە دەکەین. و هەروەها سێمیان العدد العقود. قوتابیانی خۆشەویست، لە ژمارە 20 و 30 و 40 و 50 گە بە عەڕەبیەکەی بیڵێین عشرون ثلاثون أربعون خمسون إلى تسعون و إلى تسعين دەگرێتەوە. ئەوەش ئینشاءاللە لە پاش بابەتی العدد المرکب باسیان دەکەین. و پاشان بابەتێکی ترمان هەیە هەر لە عەدەد، العدد المعطوف. ئەوانن کەوا لە پاش ژمارە 20 کە بڵێن لە پاش ژمارە عشرون، 21، 22، 23، ئەوەش لە بابەتێکی سەربەخۆ باسی دەکەین. ئێستا بێینە سەر بابەتی ئەوڕۆمان، ئەویش چییە؟ العدد المرکب. قوتابیانی خۆشی، عەدەدی مرەکەب ناوەکەی بەخۆی وەیە، لە زمانی عەڕەبیش پێشتر جێتان لێ بووە، دەڵێن ناوی لە کوردیش هەمان و لە عەڕەبیش هەمان، دەڵێن ناوی سادەمان هەیە، ناوی لێکدراومان هەیە. لە کوردی بۆم دەڵێن ئەو ناوە سادەیە، ئەو ناوە لێکدراوە. لە زمانی عەڕەبیش هەندێک ناومان هەیە مفرەدە، وەک دەڵێن محەممەد، ئەحمەد، عەلی، ئەوانە ناوی مفرەدن. لە بەرامبەریشدا ناوی لێکدراومان هەیە کە ناوی مڕەکەبن، وەکو دەڵێ عەبدوڵڵا، عەبدولڕەحمان، ئەوانەی کە لە دوو بڕگە پێک دێن. عەدەدی مڕەکەبیش هەر لەو شێوەیە. با سەیری بکەین چۆنە. لەوەی لە عەدەدی مڕەکەب بگەین بە نموونە باشتر ڕوون دەبێتەوە. با سەیری بکەین، فی الصف 19 طالبا. قوتابیانی خۆشەویست لەگەڵ من بن، سەیری کەن، دەرێ لە پۆلەکەی مندا 19 قوتابی هەیە. سەیری کەن، 19، 19 دەکا 19. فی الصف اختی، بەڵام لە سەفی خوشکمدا، 19 طالبە 19 قوتابی تر هەیە. دەی فەرق سەیری بکەن، فەرقی ئەو دووەی چییە؟ ئێستا ڕوونی دەکەینەوە. فەرقی ئەو دوو نمونەی چییە؟ ئێستا ڕوونی دەکەینەوە. اشتريت 11 كتابا، اشتريت 11 كتابا، 11، 11 و11، و11. دەڵێ چت کڕیە؟ دەڵێ ئەمن 11 کتابم کڕی و 11 مەجەلەشم کڕی. لە هەمان کاتە مەجەلە واتە گۆڤار. في مزرعة عمي، لە کێڵگەی ماممدا، 12 ثورا، 12 ثورا، 12 ثور هەیە. ثور واتە گا، گا. واثنا عشرة بقرة، وەروەها 12 چێڵیشی تێدایە. دە ئێستا با سەیری ژمارەکان بکەین. ئەوە ژمارە 19، ئەوەش بە هەمان شێوە 19، ئەوە 11 و 11 و 12 و 12. کەوا ئێستا فێر دەبین عەدەدی مڕەکەب وەکو ئەوەی پێشتر باسمان کرد لە ژمارە 11 دەست پێ دەکا تاوەکو ژمارە 19. ئەو چەند ژمارەیە پێیان دەڵێن عەدەدی مڕەکەب، ئەو چەند ژمارە پێیان دەڵێن عەدەدی مڕەکەب. بەڵێ، ئەگە ئێستا بین لەو بڕگەی با عەدەدی مڕەکەب بناسین. ئایا عەدەدی مڕەکەب چییە؟ ما دل على 11 حتى 19. ئەو ژمارە دەگرێتەوە کە لە 11 تاوەکو 19، واتە 11، 12، 13، یان بە عەڕەبیەکەی بڵێن باشترە 11، 12 یان 12، 13، 14، 15 وهو 16 و17 و18 و19. ئەو نۆ ژمارەی دەگرێتەوە. ئەوانە چۆن؟ با بیکەینە دوو بەش. لە 11 و قوتابیانی خۆشەویست لەگەڵ من بن. 11 زائیدەن 12 حوکمێکی تایبەتیان هەیە بە تەنیا باسیان دەکەین و 13 حتا وەکو 19 ئەوانە حوکمێکی تریان هەیە بە تەنیا باسیان دەکەین. لێرەش پێمان دەڵێ أن يخالف الجزء الأول المعدود في التذكير والتأنيث. کەوابێ لەگەڵ من بن ئێستا زۆر بە ئاسانی تێی دەگەین. دێینە سەر نمونەکان لەوەی زیاتر ڕوون بیتەوە. ثلاثة عشرەمان هەیە کە ژمارە سێزدەیە قوتابیانی خۆشەویست. ثلاثة عشرە ژمارە سێزدەیە. پێش ئەوەی بزانین ثلاثة عشرە دەبی چۆن بێ دوو شت هەیە زۆر ڕئیسیە لە عەدەدەی بیزانین. یەکەمیان کامە عەدەدە و کامە مەعدودە، ئەو گرنگە. کامە عەدەدە و کامە مەعدودە. سەیری ئەو نمونەی بکەن با عەدەد و مەعدود دیاری بکەین پێکەوە قوتابیان. یاڵا سەیری کەن کامە ژمارەکەمانە؟ ثلاثة عشرە ژمارەکەیە ئێستا ئەوە عەدەدە ئەوە عەدەدە. ئەدی کامە مەعدودەکەیە؟ کتاب مەعدودەکەیە. مەعدود واتا ژمێردراو. کتاب مەعدودەکەیە. عەدەد و مەعدود. یەک قاعیدەی ئاسانتان پێ دەڵێم زەبتی کەن ئیشەکە ئاسان دەبێت. لە ژمارە گۆتمان 11 و 12 لێ لابە 13 هەتا نۆزدەی 13 هەتا نۆزدەی دائما بکە قاعیدە ئەگەر ئەو مەعدودەکەمان مذەکەڕ بوو دەبی جزئی یەکەم مؤنث بی جزئی جیرانی خۆی ئەویش وەکو خۆی بی مذەکەڕ بی. ئێستا با سەیر بکەین اشتریت ثلاثة عشرە ئەو هاتەوە لە لە امتحان دەیخەینە بۆشاییەک یاڵا چ دابنێن لێرە دەڵێی اشتریت ثلاثة عشرە کتابا کتاب لێرە مذەکەرە یا مؤنثە؟ دەڵێ مامۆستا کتاب مذەکەرە. مادەم وابی ئەو ژمارەی بەشی دووەمە ئەوە بەشی دووەمە ئەوە بەشی یەکەمە بەشی یەکەم بەشی دووەم ئەوەی دەکەوێتە بەشی دووەم کە جیرانی خۆیتی دەبی لە وەک خۆی بی هەردووکیان مذەکەر بن دەبی جزئی دووەمیش مؤنث بی. نمونەی تر جوانتر ڕوونی دەکاتەوە. بەڵێ سەیری کەن اشتریت ثلاث عشرة مجلة سەیری ئەو نمونەی بکەن لەگە ئەو نمونەی بەراوردی بکەین لێرە ثلاثەتە لێرە ثلاثە بەبێت تا لێرە عشرە لێرە عشرەتە لۆی لاتیا دەی ئێستا ئاسانە سەیری معدودەکەی بکە کاکە گیان سەیری معدودەکەی بکە معدودەکەمان مؤنثە یان مذەکەرە دەی هەموومان دەزانین عەلامات تەئنیثی پێوەیە کە تائی مدەوەڕەیە مادەم مەعدودەکەمان موئەنەثە ئەو جوزئەی دەکەوتە جیرانی خۆی دەبی وەک خۆی موئەنەث بی و جوزئی یەکەمیش مذەکەڕ بی. ئێستا ثلاثە مذەکەڕە عەشەڕە موئەنەثە لۆ موئەنەثە لەبەرەوەی بڕگەی دووەمە جوزئی دووەمە جوزئی دووەم قاعیدەشکەمان هەیە کە لێرە نووسیتمان دەڵێ چی؟ بەردەوام لە 13 هەتا نۆزدەی جوزئی یەکەم مخالفی مەعدودە جوزئی دووەم مطابقی مەعدودە ئەوە گرنگە تەماشا جوزئی یەکەم مخالفی وەیە جوزئی دووەم مطابقیتی بەڵام ئەوە بە شێوەیەکی گشتی لەسەر 13 تا 19 بە شێوەیە بەڵام قوتابیانی خۆشەویست 11 و 12 چۆنە بە ئەوەش باس بکەین ئەو ئاسانە لە عەدەدی مفرەدش خوێندیتمان ئەوانەی یەک و دوو بۆ نموونە 11 و 12 ئەو ژمارانە بەردەوام مطابقن واتە عەدەد و مەعدودەکەیان پێکەوە بە گشتی هەموویان وەکو یەکن واتە لە 11 و دوازدەی ئەگەر مەعدودەکەمان مذەکەر بی دەبی عەدەدەکە ژمارەکە هەردوو بڕگەکەشی مذەکەر بی ئەگەر بێت و 11 و دوازدەکەمان مەعدودەکەی مؤنەس بی دەبی هەردوو جوزئەکەشی وەکو ئەو مؤنث بی. ئێستا دێین دەڵێ سافر احد عشر رجلا چەند کەس سەردانی کردێ دەڵێ سەفەریان کرد 11 پیاو 11 پیاو سەفەریان کرد دەی باشە ئێستا بابین بەش بەش دیاریان بکەین کە عەدەدەکە لە کوێیە دەڵێن احد عشر عەدەدە ئەوە عەدەدە مەعدودەکەمان کامەیە ڕەجول مەعدودە زۆر باش کا جزئی یەکەم ئەوە جزئی یەکەمە کا جزئی دووەم ئەوە جزئی دووەمە ئا زۆر زۆر باش گۆتمان مادەم ئەحەدە عەشەرە یازدەیە دەی سەیری مەعدودەکەی بکە مەعدودەکەمان مذەکەرە یا مؤنەثە دەڵێ مامۆستا ئەوە ڕەجولە ڕەجول هەموومان دەزانین مذەکەرە کەوابی دەبی هەردوو بڕگەکە وەکو ئەو مذەکەر بن ئەحەدە بەبێ تاء یان بەبێ ئەلیفە نەبووتە ئیحدا عەشەرەش تای پێوە نییە هەردوو بڕگەکە مذەکەرن لەبەرئەوەی مەعدودەکەمان مذەکەرە های زۆر ئاسانە دەی با بنێ سەر نمونەی دووەم سافرت إحدى عشرة امرأة سافرت إحدى عشرة امرأة با بێن بڕگەکان دیاری بکەینەوە. کا عەدەد دەڵێ مامۆستا إحدى عشرە عەدەدەکەمانە. کا مەعدود دەڵێی ئیمڕەئەتەکە مەعدودەکەیە جوزئی یەکەممان ئەوەیە جوزئی دووەممان ئەوەیە. دەی باش سەیری مەعدودەکە بکە بە یەک و دوو زۆر بە ئاسانی مەعدودەکەت مذەکەرە موئەنەثە؟ دەڵێی مامۆستا ئیمڕەئەتەن مذەکەرە ببورن موئەنەثە مێینەیە مادەم وایە دەبی هەردوو بەشی ژمارەکەشت بە موئەنەثی بێ ئیحدا موئەنەثە ئەحەدە مذەکەر ئیحداکەی موئەنەثە عەشەرەش موئەنەثی عەشرەیە بەبێ تا. دەربارەی دوازدەش نمونەمان هینایتو لەگەڵ من بن ئەویش ئاسانە. سافر اثنا عشر رجلا دەڵێ چەند پیاو سەفەریان کردیا؟ 12 پیاو. باشە دووبارە دیاری دەکەینەوە عەدەدەکەمان ئەوەیە ئەوەیان مەعدودە تەواو جزئی یەکەم جزئی دووەم. دەی چۆن بزانین ئەوان لەگە یەکدی ڕێکخەین؟ سەیری مەعدود بکە بەردەوام قاعیدەشی گشتیە. مەعدودەکەمان کامەیە؟ رجلا. رجلا مذکرە یا مؤنثە؟ دەڵێ مامۆستا رجلا مذکر هەموومان دەزانین کەوا دەبی هەردوو بەشەکەی بکەیە مؤنث بکەیە مؤنث. لە نمونەی بەرامبەری سافرت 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 اثنتا عشرة امرأة لەگەڵ من بن. امرأة معدودە اثنتا عشرة عەدەدەکەیە جوزئی یەکەم جوزئی دووەم. امرأة مذکرە یا مؤنثە؟ دەڵێ مامۆستا امرأة مؤنثە. دەی کەوابێ هەردوو جوزئی یەکەم و دووەمیش بە مؤنثی بنووسە. ئەوە وەکو مقدمەک دەربارەی بابەتەکەی. ئێستا ژمارەکان وەبی لەبەرچاوتان بی و لای خۆتان ئەگەر دەفتەرێکتان لای بینووسن لەبەریان بکەن زۆر گرنگە. ژمارە یازدەمان هەیە احد عشر دێ و احدی عشرة دێ. کەی بە احد عشرە دێ قوتابیانی خۆشەویست ئەگەر لەگەڵم بن؟ بەڵێ بۆ نمونە ئەگەر ئەوەی لە دوو ژمارەکەی دێ مەعدودەکەی مذەکەر بوو دەبی ئەو کاتە ئەو احد عشرە بی. ئێستا ئەنگۆ لای خۆتان نمونە چی بنووسن؟ چت بە مێشک دادێ دەبی لێرە چ بنووسین؟ بۆ نمونە دوو ئیختیار دەدەمێ دەتوانی بنووسی کتاب یان توانی بنووسی مەجەلە. دەی سەیرکە احد عشرە، احدە گۆتمان مذکرە، عشرەش ببێ تا هاتیە مذکرە، کەوابی دەبی ئێستا کلمەیەک لەوێ دابنێن ئەویش مذکر بێ، چونکە یازدەیە، باسی یازدەمان کرد لەگە دوازدەی تازە، کەوابی ئەمە دەنووسین کتاب، بۆ نمونە دەنووسین احد عشر کتابا، ها احد عشر کتابا. بەڵام ئەگەر ئەو جارە یازدەکەمان بە موئەنەثینە، احدی عشرە، چ دابنێ لە مێشکی خۆت سەیری بکە گوتمان 11 دەبی هەر سێشی مطابق بی جزئی یەکەم و جزئی دووەم لەگەڵ مەعدودەکەی مطابق بن وەکو یەک بن. دەی ئێستا بنووسین چ ڕاستە؟ بنووسین کتاب ڕاستە؟ نەخێر چونکە کتاب مذەکەرە. بنووسین قەڵەم ڕاستە؟ نەخێر قەڵەمیش مذەکەرە نابی. ئەدی چ بنووسین؟ دەنووسین مەجەلەتەن بۆ نموونە مەجەلە کە تازە خوێنمان دەنووسی مەجەلەتەن مەجەلەتەن. کابێستە ئەوە بەو شێوەی کە باسمان کرد نمونەکە حەل دەکرێت. بێنە سەر ژمارە 12. اثنا عشرە اثنا عشرە دەکات 12. ئێستا چ لە بۆشایی دابنێن باشە؟ ئەنگۆ ئێستا بیڵێن لای خۆتان دشتانەکە لەبەرەوەی اثنا مذەکەرە عشرە مذەکەرە دەبی ناوێکی مذەکەر دابنێن، بەڵام لە بەرامبەر اثنتا عشرەتە لەبەرەوەی هەردووکیان مؤنثن دەبی ژمارەیەکی ببورن ناوێکی تەنیز ناوێکی مؤنث دابنێین. ئەوە 11 و 12 بە کورتی. 13 و 14 یەک دوو دانە لێ حەل ئەکەین ئەوی تر وەکو یەکە. ثلاثة عشر ئەگەر ژمارە سێزدەت گۆ یان دەی برێ ثلاثة عشر یان دەی بڵێ ثلاثة عشرة هەردووشی دەبی. لۆ دوو دانەمان هەیە مامۆستا دەڵێی چونکە حەسەب مەعدودەکەیتی. تەماشای مەعدودەکەی دەکەی ژمێردراوەکەی ئەگەر ژمێردراوەکەمان دەی باش دیسان با پرسیار بی ئەم دوو اختیاری دەنووسم دەنووسین ثلاثة عشر دیسان کتابا یان بۆ نمونە امرأة ئێستاکە ئەنگۆ لای خۆتان هەڵیبژێرن لەو دوو اختیاری کامی هەڵبژێرین؟ ئەمە تازە لە بیدایەتی دەرسەکەی خوێندمان گۆتمان ژمارە 13 تا 19 دەبی جزئی یەکەم مخالفی معدود بی جزئی دووەم مطابقی معدود بی. ئێستا ئەمە ثلاثە مؤنثە ثلاثە مؤنث عشرەش مذکرە. ئێستا دەی وەرە شتێک دابنێ مخالفەی جزئی یەکەم بکە دەبی چ دابنێ لۆی مخالفەی بکە؟ لە بۆ ئەو مؤنثی مذکرێک دابنێ کاوێستا کتابی دادەنێ کتاب مذکر. دەی باشە چۆن؟ ئەمە گوتمان جزئی یەکەم مؤنثە جزئی دووەم مذکر. دەبی ئەوە بەردەوام لە سێزدەی تا نۆزدەی مخالفەی وەی بکە ئەوانە کەیفیان پێک نایە ها لێک دوورن بۆ لە بیرتان بی بە نمونەکی جوانتر بنووسین ئێستا بۆ نمونە دەنووسین ئەوەی دەنووسینەوە دەڵێین ثلاثة. 13 باش 13 کتابا کتابا باش کتاب مذەکەرە یان مؤنثە گوڵەکان؟ دەرێ کتاب مذەکەرە. بەردەوام بە شێوازێکی زۆر عەشایری و ئاسان. ئەوەی دەبتە جیرانی ئەو، ئەوەی ئێستا کامە سەلاسەکە یان عەشەرەکە جیرانی کتابێ دەڵێن مامۆستا عەشەرەکە. مادەم جیرانی یەکن کەیفیان پێک دێ ئەو عەشەرە سیفەتی کتابەکەی دەگرن هەرچەندە دەبنە مذەکەر جیرانی یەکن. بەڵام بڕگەی دووەمیان کە لێی دوورە ئەها لە کتاب دوورە ئەم دەڵێ کەیفم بە تو نایە ئەم لە خۆ بە مؤنثی دەمینێت مذەکەڕی. ئا بەو قاعدەیە لەبەری کە سێزدەتان ڕۆزە بەو شێوەیە. بەڵام ئەگەر بین ئەو کتابە بەس دەرە بکەینە مەجەلە ئاوها بەو شێوەی بیکەینە مەجەلە مەجەلە مؤنث یان مذەکەرە دەرێ مؤنث کەوابی ئەو بڕگە ئێرە بکە مؤنث دەڵێ عەشەرە ئاوها بە ئاسانی ئەوەیان بکە مذەکەر چونکە لەو دوورە دەرێ ثلاث 13 عشرة مجلة ئەوەش بەردەوام معدودەکان تەنوین فتحیان لۆدانێ باشترە. هەموو نمونەکانی تر بە هەمان شێوە ثلاثة عشر ثلاث عشر أربعة عشر أربع عشرة یان خمسة عشر خمسة عشرة تاوەکو نۆزدەی بەو شێوەیە. نمونە یەکەممان دەڵێ كرمنا أحد عشر ناجحا باسی مطابقەی دەکەن ئاگادار بن کە نمونەیەک داتە پێش لە عددی مرەکەب قوتابیانی خۆشەویست پێش هەموو شتێک سەیری مەعدودەکەی بکە زۆر لەت ئاسان دەبی سەیری مەعدودەکەی دەکەین لێرە مەعدودەکەمان چییە ناجحەن ناجحەن چییە مەعدودە ناجحەن مەعدودە واتە ژمێردراوەکەی دە ئێستا سەیری کە ئەو ژمێردراوەی تو مذەکەرە یا مؤنەثە ناجحون نەگوتە ناجحەتەن دەی ناجحەن کای مذەکەرە ئەمەش باسی ژمارە یازدەی دەکەین کای بەبێ دوو دڵی مادەم ئەو مذەکەرە هەردوو بڕگەکەی یازدەش کە ئەحەدە و عەشەرەی لە دوو بڕگان پێکهاتیە بە مذەکەر داینێ کەڕەمنا ئەحەدە عەشەرە ناجحەن بەڵام ئەگەر هاتوو بۆ نمونە ئەو ناجحەیەمان کردە ناجحەتەن هەمان جملەیە سەیری کەن کەڕەمنا ئیحدا عەشەرەتە ناجحەتەن سەیری کە پێش هەموو شتێک تازە پێم گوتی لەبیرت نەچی سەیری مەعدودەکە بکە مەعدود مەعدود چیە؟ ژمێردراو. دەی ژمێردراوەکەمان چیە لێرە؟ دەڵێ مامۆستا ژمێردراوەکەمان مؤنثە. ها تای مدەوەڕی پێوێن لێتان دیارە؟ ئەو عەلامەتی مؤنثە خوێندیتان پێشتر ئەوە دی بزان. مادەم ئەو مؤنثە ژما باسی مطابقەش دەکەین ژمارە 11 و دوازدەشە لێرە یازدەیە دەبی هەردوو بڕگەکە جزئی یەکەم و جزئی دووەم مطابق بن واتە هەردوو مؤنث بن. ئیحدا مؤنثی ئیحدەیە عشرة بە تاء مؤنثی ئەحدەیە ناجحە ناجحەتەنیش مؤنثی ناجحەنە. ئەوە ئاسانە زۆر. لەسەر دوازدەش با نمونەیەک حل کەین. حضر اثنا یان حضر اثنا هەمزەکە هەمزەی وەصل لە کاتی خوێندنەوەی هەمزەکەی مەخوێنەوە باشە ئەها باشترە بڵێن حضر اثنا حضر اثنا عشر طالبا زۆر باش چ بکەین باشە چێ پێم دەڵێ سەر چۆن دیاریکەین دەی بڵێ مامۆستا تازە گۆتت یەکەم جار سەری مەعدودەکەی دەکەین کا مەعدود طالبا مەعدودە مذەکەرە یا مؤنثە دەڵێ مامۆستا ئەوە تای پێوە نیە مذەکەرە کەوابی هەردوو بڕگەکەی دوازدەش بە مذەکەڕی بنووس اثنا مذەکەرە عشرە مذەکەرە طالبەش مذەکەرە ئێستا گەر ئەنگۆ لای خۆتان بڵێم بینووسن لەسەر وەرەقەیەک چۆن دەکەنە مؤنث دەڵێ هەرەها بە زەرەکی دەکەنێن گۆ لەگەڵم بیکەنێ دەڵێ حضرت ئەوە تای پێویستە لەبەرئەوەی تاء التانیس دەستەرێ اثنتا عشرة طالبة بەو شێوەیە نمونەکە دەرەچی لێرە نووسیتمان بەڵێ دێنە سەر مخالفەی چەند نمونەیەک باس دەکەین اشتريت ئەو ضمەیەکی دەوێ اشتريت 17 كتابا چۆن دیاری بکەم لە خۆت تێک مەدە سەیری معدود بکە قوتابی خۆشەویست کتابا معدودە واتە ژمێردراوە مذکرە یا مؤنثە دەڵێی مامۆستا کتابا مذکر کەوابی تازە قاعیدەکمان گوتمان لە سێزدەی تاوەکو نۆزدەی بەردەوام جوزئی یەکەم کەیفی بە معدودی نایێ ها کەیف پێ نایە مخالفیتی بەڵام جوزئی دووەم کەم جنانی ئەوە مطابقیتی کا جزئی یەکەم سەبعەتە کا جزئی دووەم عەشەرە کا معدود کتابا دەی باشە کتاب مذکرە یا مؤنثە دەڵێ کتاب مذکرە ئەوەی تەنیشتە خۆی بکە مذکر، ئەوەی لەوی دوورترە بیکە مؤنث، بە شێوازێکی کورت و پوخت بەو شێوەی. هەموو نمونەکانی تریش بەو شێوەیە. سلمت علی ثلاثة عشر عالما کە لە خۆت تێک مەدە بڵێ ئەو چییە ئەوە ئەو جوملەیە چەندە کلمەی تێدا لێم تێگەچی لێ تێک ناچی. پاش ژمارەکەی سەیریکە ئەوی بکە قاعدە پاش ژمارەکەی عالما عددە معدودە معدودە مذکرە یا مؤنثە مذکرە کەوابی ئەوەی دەبتە جیرانی ئەو بیکە مذکر ئەوەی لەوی دوورترە بیکە مؤنث دەبی مخالفەی بکە جزئی یەکە مخالفی وەی دەبی ئەو مؤنثە. ومذکر جزئی دووەم مطابقی یەک دەبێن. ئەتا نمونەکان هەمووی بەو شێوەیە پێویست ناکە هەموویان باس بکەین توان لای خۆتان تۆماری بکەن. نمونەیەک دێنینەوە پێکەوە حەلی دەکەین بە تۆزێک بە پەلە. كتبت 12 مقالة لای خۆت سەیری کە ئێستا مقالەمان هەیە مقالە مؤنثە ئەوە معدودەکەشە ها لەبیرتان بی 12 ژمارەکەیە گوتمان 11 و 12 بەردەوام دەبێ هەردوو ژمارەکان مطابقی هەردوو بڕگەکە عەفو هەردوو جزئەکان مطابقی معدود بن دەڵێی كتبت اثنا دەی ئەگۆ لای خۆتان حەلی کەن ئەمنیش لۆتان دێنمە سەر شاشەکەی. باش اثنا عشرە لۆ ببورە اثنتا عشرة لۆ اثنتامان دانا لۆ اثنامان دانا نەدرێت چونکە مقالە مؤنثە لۆ عشرەتەمان دانا لۆ عشرەمان دانا نەدرێت چونکە مامۆستا مقالە مؤنثە با باسی دوازدەش دەکەین دەبێ هەرسێکیان وەکو یەک وەکو یەک یەکسان بن لە مؤنث و لە مذکری. رأيت 14 عصفورا رأيت 14 عصفورا. ئێستا دەرێ مامۆستا لۆ چاردەکەی بە کوردی دەڵێ ئەگەر بە عەڕەبی بڵێن کەشف دەبی لۆگۆ لۆ تەڵەبەکان دەبینێتەوە چاردەکەی بە عەڕەبی بڵێن باشە رأيت 14 عصفورا باشە ژمارە چاردەمان هەیە ئاگادار بن گوتمان 13 تا 19 تایبەت بوون ئەوانە باس کرد باسمان کرد عصفورا مذكرە یا مؤنثە دەڵێی چیە ئەنگۆ بڵێن دەڵێی مذكرە کەوابی چاردە چاردە چی لێ بکەین جزئی دووەم بکە کە جرانی خۆیتی وەکو بە مذەکەڕی بنووسە جزئی یەکەم بە مؤنەسی بنووسە چی لێ دەکەین؟ أربعة عشر ها جزئی تەنیشتە خۆ وەکو مذەکەرە جزئی یەکەم مؤنەثە هەموو تەمرینەکانی تر بە هەمان شێوە وەبی لەسەرتان درێژ نەبیت لای خۆتان ئەو تەمرینانە تۆمار کەن. ئەوە بە شێوەیەکی گشتی باسی عەدەدمان کرد. ئێستا یەک بڕگە دەمین لە کۆتایی چۆن عەدەدی ئیعراب بکەین و چۆن مەعدودی ئیعراب بکەین. ئەوەش بابەتێکی ئاسانە و لە خۆتانی مەشێوێن. یەکەم جار پێش ئەوەی ببینە سەر بابەتەکەی مەعدود، مەعدود لە عەدەدی لە عەدەدی مورەکەب بەردەوام تەمیزە، تەمیز مەنسوبە، ئەو قاعیدەیە. واتە مەعدودەکەی بەردەوام ئیعراب دەکەین بە تەمیز مەنسوب. ئەو مەعدودەکەت لۆ ئاسان بوو. ئێستا عەدەدەکان چۆن ئیعراب بکەین باسیان دەکەین. زۆر باش. الأعداد المركبة كلها من 11 إلى 19 ما عدا 12 عدد مركب مبني على فتح الجزئين. ژمارە مورەکەبەکان کە باسمان کرد واتە لە 11 تا 19 ها ئەوجارە لە ئیعراب یازدەش وەکو 13 تا نۆزدەکەیە یازدەش دێتەوە گەرەوان بەس 12 لێ لابە کەوابی لە ژمارە 11 تاوەکو 19 کە هاتە پێشت ئەوە ئیعرابی کە بڵێ عدد مركب مبني على فتح الجزئين ئەو ئیعرابەشێک لۆ هەموویان ئەو ئیعرابەمان هەیە ئەو ئیعرابەی لای خۆت تۆمارکە لای خۆت تۆماریکە ئەو ئیعرابەی لەبەر بکە لە بۆ عەدەدی مورەکەب ئەوە قاعیدەکی کولیە عەدەد عەدەدی مورەکەب لە 11 تا 19 ما عدا 12 ما عدا 12 چۆن ئیعرابی دەکەیت دەڵێ عدد مركب مبني على فتح الجزئين ئەو ئیعرابەکەیت ئەو جا لە مەحەلەکەی چ هاتبوو ئەوی دەڵێ في محل نصب فلان في محل رفع فلان ئەوە دینە سەری ئێستا بەڵام ئێستا دینە بە نمونەی زیاتر ڕوون دەبتەوە بەڵام عەدەدی 12 ژمارە 12 چۆنە؟ جزء الأولی معنای ئەوەی کە دووەکەیە چ ئیثنابی بە مذکر چ ئیثنەتابی ها لە بۆ مؤنث ملحق بالمثنى مرفوع بالالف ئەو ئەگە ئیثنا بوو و ئیثنەتا بوو تەڵەبەینە جوان دیقەت نێر ئیثنا و ئیثنەتا چون ئیعرابی دەکەین بەردەوام دەڵێین ملحق بالمثنى ملحق بالمثنى مرفوع دەی بە ئەلف هەر کاتێک ئەو ئەلفانە دیت لەگە ئیثنا و ئیثنەتە ئەو بزان لە محلی ڕەفع هاتیە یان بوویتە فاعل بۆ نمونە یان لەگەر بگونجە لە محلی خەبەر دێ لەو شوێنانە معنی بە زۆری لە فاعلی دێ لە محلی فاعلی دێ چونکە مەرفوع دەبی ئەدی کەی مەنسوب و مەجرور دێ؟ ئەگەر ئیسنەتەی یان ئیسنەی بی، ئیسنەتەی یان ئیسنەی، واتە بەدیلی ئەو ئەلیفەی یاء لە و بەدیلی ئەو ئەلیفەی ئێرەش هەر یاء. کەوابی ئەگەر ئەو دوو حاڵەتەت بینی ئیسنە و ئیسنەتەی ئەوە بزانە ئەو بەشی دووەمەت یان مەنسوبە یان مەجرورە. ئەی جزئی دووەم کە یەکەکەیە چۆن ئیعرابی دەکەی دێ والجزء الثاني مبني على فتح جزئی دووەمیش مبني على الفتحة. ئێستا نمونەکان زیاتر ڕوون دەکەینەوە. تەمرین ئەوە کە حل کەین نمونەیەک زیاتر ڕوون دەبتەوە. كتبت خمس عشرة مقالة دەڵێ چەندم نووسیا من؟ ئەمن 15 مقالەم مقالەی نووسیە دیارە 15 مقالەی نووسیە ئەو زۆر زیرەکە. ئەگەر كتبت إعراب كان چون إعرابي دەکەین دەڵێین فعل ماضي مبني على السكون وتاء الضمير متصل في محل رفع فاعل. ئەوە دیارە كتبت اتصالی کردە بە تاء فاعل و كتبش فعل ماضی فعل فاعل. ئەوە ئاسانە پێشتر خوێندیتان. باسی مە لێرە چیە؟ ئەوە دەڵێ خمسة عشرة عدد مبني على فتح الجزئين. تازەوەم پێگوتنەوە قاعدە گشتەکەیە مبني على فتح الجزئين. هەر یازدەتان نۆزدەتان بینی وا ئیعراب بکەن طلبین لە خۆتانی تێک مەدەن. مبني على فتح الجزئين بەڵام في محل نصب مفعول به. لۆ لە محل مفعول به هاتێت چونکە فعل و فاعلت هەیە ژمارەکە کاری لەسەر کرایە بوویتە مفعول به لە محلی مفعول به هاتیە. مقالەتەن چیە طلبەینە تازە باسم کرد بەردەوام عددی مرکب معدودەکانیان تەمیزن تەمیزیش بەردەوام منصوبە. تمييز منصوب وعلامة نصبه الفتحة. ئەوە لای خۆتان تۆماری کەن ئاسانە. نمونەکی تر دێن لەسەر 12 و بەڵێ نجحت اثنتا عشرة طالبة. ئەو جارە ژمارە چمانە اثنتا عشرة مانێ 12 مانێ گوتمان 12 ئیعرابێکی تایبەتی هەیە. ئێستا ئەگەر ئیعرابیان بکەین نجحت فعل ماضي مبني على الفتح الظاهر في آخره وتاء التأنيث الساكنة تاء التأنيث وكذا لا محل لها من الإعراب. ئێستا ئەوە فعل ماضي تاکەش ئیعرابی نییە. اثنتا عشرة بزانین چی ئیعرابەکەی چییە؟ فاعل مرفوع وعلامة رفع الألف لأنه ملحق بالمثنى. واتا وەکو 11 تا 19 نییە ڕاستەوخۆ بڵێ مبني على فتح الجزئين نییە. ئیعراب دەکرێ لە هەر محلێکات ئەو ئیعراب وەردەگری. لێرە محلی فاعلاتیە بە فاعل ئیعرابی دەگەین. فاعل مرفوع وعلامة رفعه بەنگۆش دەزانن فاعل بەردەوام مەرفوعە. مەرفوعی وانەش 12 و ئەوانەش وەکو مثەنایە. مثەنا مەرفوعی بە چیان گۆ دەزانن؟ بە ئەلیفە. مثن منصوب و مەجروری بە چیە؟ منصوب مەجروریشی بە یاء. ئیثنا و ئیثنتاش هەمان حوکمی مثەنایان هەیە. ئیثنتا فاعل مرفوع وعلامة رفعه الألف لأنه ملحق بالمثنى. عشرەکە چیە؟ دەتوانین بڵێین بدل نون المثنى مبني على الفتح کە پێشتر باسمان کردبوو. طالبة تمييز تمييز منصوب وعلامة نصبه الفتح الظاهر على آخره. عددی مرەکەب بابەتێکی ئاسانە وەکو باسمان کرد مراجعەیەکی بکەنەوە ان شاء الله لە دەرسانی داهاتوو لە بابەتی عددی معطوف و عددی عقود پێتان دەگەمەوە. السلام علیکم ورحمة الله.